پێشبینی دەکرێت کەوا سەر لە ئێوارەی ئیمڕۆ بارانبارین بە شێوەی پچڕ پچڕ لە ناوچەکانی هەرێم دەست پێ بکاتن بە تایبەت بەهۆی ئەوەی کەوا هەرێمی کوردستان کاریگەر دەبێت بە نزمە پاڵەپەستۆیەک لە دەریای سوورەوە واتە سەرچاوەی هاتنی نزمە پاڵەپەستۆکە لە ناوەڕاست خواروی عێراقەوە دێتە ناو ناوچەکانی هەرێمی کوردستان بۆیە بارانبارین زیاتر لە بەشەکانی خواروی هەرێمەوە سەرەتا دەست پێ دەکاتن بەردەوامی دەبێتن بۆ بەیانی واتە بۆ ڕۆژی دووشەممە پێشببینی دەکرێتن کەوا بارانبارینەکە سەرتاسەری بێواتە سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان بگرێتەوە. جگە لەوەی کەوا بارانبارینیش لەگەڵ خۆیدا دەهێنێتن پلەکانی گەرما هەروەک چۆن ئیمڕۆ دابەزینێش بەخۆیەوە هەست پێ دەکرێتن بۆ بەیانی بە نێوان 4 تا 5 پلەی تریش ڕوو لە دابەزین دەبێتن واتە کەشێکی دەتوانین بڵێن تا ڕادەیەک زستانانە بەخۆیەوە دەبینێتن ئەم دابەزینەش تەنها بۆ ڕۆژی دووشەمە دەبێتن دوا بە دوای ئەمە بۆ ڕۆژ سێشەمەش ئەگەرەکانی بارانبارین لەسەر ناوچەکانی هەرێم دەمینێت تا ئێوارەی ڕۆژ سێشەمە بۆ چارشەمە پێشبینی دەکرێتن کەوا ڕەوشەکە بەرەو سەقامگیربوونەوە بچێتن ئەگەر بەراوردی بکەین بە شەپۆلی هەفتەی ڕابردووی تر کەوا ناوچەکانی هەرێم لە هەندێک شوێن بۆ هۆی دروستبوونی لافاو پێشبین ناکرێتن کەوا بەو شێوەیە قورسە بێتن تەنانەت تەنها لەو ناوچانەی کە دەکەوێتە نێوان سنووری پارێزگای کەرکک ئیدارەی گەرمیان خانەقین تا سنووری پارێزگای سلێمانیش بە تایبەت شەوی دووشەمە لەسەر سێشەمە پێشبین دەکرێتەوە ڕێژەی بارانبارینی زیاتر بێت لە ناوچەکانی تر بەراورد بە ناوچەکانی تر و چاوەڕوان دەکرێتن و پەنا بەخوا ئەو لێکۆڵنەوانەی کەوا ئەنجام دراوە دڵخۆشکەرن سەبارەت بە وەرزی بارانبارینی ئەمساڵ لە هەرێمی کوردستان.